الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم انفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا وزدنا علما والحقنا بالصالحين اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. ئیمڕۆ خۆشحاڵم لە سیرەی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم لە حوجرەی تەبای ئەگەمەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست لە کتابی الأرجوزة المئية في ذكر حال أشرف البرية للقاضي علي بن العلي من ابن عز الحنفي الدمشقي. گەشتین ئەو ساڵانەی هەشتی هجری لە سیرەی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم کە کۆتاییمان پێ هاورد، ئیستاکانە لە سەرەتا و سەروبەندی ساڵی نۆی هیجرین، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم 10 ساڵ لە مەدینەدا ژیانی بەسەر برد. ئەو ئەحداث و ڕووداوانەمان باس کرد کە لە ساڵی یەکی هیجریەوە باس دەکەین تاوەکا کە 10ی هیجری کە چکو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە 10ی هیجریدا وەفاتەکە. ئیستا گەیشتنەتەوە کات و ساتانی کە نۆی هیجریە، سەرەتای نۆی هیجری غەزوەی تەبوک دەست پێ ئەکا. پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم کاتی بۆ غەزە دەربچوایە نەی ئەو شوێنەی دەستنیشان نەئەکرد کە بۆی دەڕوا، بەڵام وە لە پڕێکدا ئەیوت حاضر بن، بەڵام بۆ غەزوەی تەبوک وانە بوو. خەڵکی ڕاسپارد و جێش کۆکەنە و ئێمە دەرەچین بۆ تەبوک و لەبەر ئەوەی ڕۆمەکان و ئەوان زۆر تر بەترسی بوون لەسەر چی؟ لەسەر ژیانی مسوڵمانان. هەتاوەکو دوور بکەوتنایەتەوە ڕوقا و عەرضی مسوڵمانان زیادی ئەکرد و هەروەهاش مسوڵمانان زیاتر دەوڵەتەکە ئەچەسپا. جا بۆیە لە تەبوک کاتێکە لە ئەڵێ ثم تبوك قد غزا في التاسعة وهدى مسجد الضرار رافعة. باسی مزگەوتی ضرارەکە وتمان مزگەوتی تەقوا، ئەو مزگەوتێک کە یەکەم مزگەوت مزگەوتی قوبا بوو خوای پێغەمبەری خوا دایمەزران. لە دژی ئەو مزگەوتە لە ساڵی نۆی هجری مزگەوتێک دروست کرا پێڵن مسجد الضرار بۆ تەفریق و بۆ تێکدانی مسلمانە. بەس با غەزوەی تەبوک بەجێ نێڵین. غەزوەی تەبوک ئەصحاب هەرچی سەرۆت و سامانیان هەبوو هاوردیان. عوثمانی کوڕی عەفان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ 600 وشتری بە بارەوە هاورد. ئەبی بەکر هەموو ماڵەکەی هاورد. عومەری کوڕی خەتاب نازان چی هاورد. والحاصل ئەبو خەیثەمە مشتێ خورمای هاورد. منافقەکان گاڵتەیان پێکرد. دوای کاتێک کە جێشەکە ڕۆی ئەبو خەیثەمە دوا کەوتبوو لە ڕێدا یعنی وەکو تارماییەک لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کەسێک دیار بوو. پێغەمبەری خوا فەرموو كن أبا خيثمة، تەمەناکەم ئەبا خەیثەمە بێ. جا فەرمووی إن كان فيه خيرا يلحق بنا، ئەگەر خەیری تیا بێ گا پێمان، ئەگەر خەیری تیا بێ. ئازانە ئەفەرمێ وشترەکەم لە پێ کەوت، وشترەکەم لە پێ کەوت. کە لە پێ کەوت هەر بە دیاری و ڕاوەستام هەڵسێتەوە هەڵناسێتەوە هەڵسێتەوە هەڵناسێتەوە چی لێ بکەم؟ بە دیار ماڵەکەەوە بمێنمەوە یان بگەم بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم؟ ئەرا سەرم بڕی لە چین خۆیان بەجێ بێشت و جلەکەی دا باشان و بە پێ کەوتمە دوای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. پێغەمبەری خوا کە لێ دیار كن أبا خيثمة، ئینشاڵڵا ئەبا خەیثەمە بێ. ئەبا خەیثەمە دەرچوو. زانە جا لەم غەزوەیەدا طبعا دنیا زۆر گەرم بوو. سێ کەس لەم غەزوەیەدا منافقەکان کەس نەڕۆشت. دنیا کێ بەم گەرمایە جیهادی پێکرێ و شەڕی پێکرێ؟ وەک خوای پەروەردگارە فەرمێ نار جهنم أشد حرا لو كانوا يفقهون. کەعبی کوڕی مالک و هەروە بێتەوە کەعب و هیلالی کوڕی ئومەیە و مەڕاڕەی کوڕی ڕەبیعە، ئەم سێ مسلمانەش نەچوون. بۆ چۆ؟ بۆ غەزوە. کەعبی کوڕی مالک قسەکە لەسەر ئەوە ینی زیاتر چکم هیلال تۆزێک ینی پیر بوو. بیلال بە زمانە هەمووی ئەسحابی چۆ بوون؟ ئەسحابی بەدر بوون. وەکو پێغەمبەری خوا فەرمێ، یعنی وەک ئەوەی بڵێ خوای پەروەردگار بە ئەسحابی بەدر ئەڵێ فافعلوا ما شئتم قد غفر الله لكم، چی ئەکەن بکەن، خوای گەورە لە گوناحتان خۆش بوو. جا ئەفەرمێ کەعب ئەڵێ یعنی دوو ماینم هەبوو، دوو سواری مەبوو لە باتی سوارێ، بەڵام وەختی بەروبووم بوو، وەختی سێبەری ترێ و دارخورما بوو، وەختی چنینەوەی بەروبوومەکان بوو، خۆش بوو لە سێبەرا دابنیشی. ئەڵێ وتم دەی من دوو سواری چاکم هەیە، ئامان سێ ڕۆژ دوور کەونە بە سواریە سپەکەم پێی ئەزانم بەرەو چۆ ئەڕۆن. ئەڵێ دەی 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 وای لێ هات سێ پێنج شەش ڕۆژی پێچووتر نەمتوانی پێیان ناگەم تەواو. ئەڵێ کە بەناو مەدینەیان ڕۆیشتم ئاوا سێر خەڵکەکە مەکرد کەس بەجێ نەماوە ئیلا و خەڵکان نەبێ کە بۆنی نیفاقیان لێ هات. هیچ نەمی کوشت خەفەتیەوە کوشتمی. لەناو خەڵکێکا بەجێ مابووم ئنەیان لەسەر بوو، نە بە زمانی ئەمڕۆکە ئەوەی کە خەیری تیا بێ نەمابوو. چاوەڕێم کرد. دەڵێ لەوێ جا لەو کاتێک کە پێغەمبەری خوا فەرمی کەعبە فەرمی پێغەمبەری خوا باسمی نەکرد تا گەیشتینە سەر تا گەیشتە سەر لوتکەی تەبوک. تەبوک لەوێ ئەڵێ باسی منی کردی کوانی کەعبی کوڕی مالک یان نەهاتوو. لەوێ شەڕێ دروست بوو لە نێوان دوو ئەسحابە، یەکیان زۆر دیفاعی لە کەعب کرد، هیچ قەت لە خێر زیاترمان لێ نەبینەوە، چون کەعب مخالفەی پێغەمبەری خوای نەکرد و لە هیچ غەزوێکە لە هەموو هەر بەشدار بوو. علا کولین ئەفەرمێ کە پێغەمبەری خوا هاتەوە صلی الله علیه وسلم عادەتی وا بوو کە هاتەوە چۆ مزگەوت نوێژێ کردن جا گەڕایە بۆ ماڵ. ئەڵێ کە هات خوای گەورە وەسفێکا منافقەکان هاتن ئەو وتی من نەخۆش بوو، وتی ژنەکەم نەخۆشە، ئەو وت خۆم وا بوو وا بوو. پێغەمبەری خوا فەرموو بڕۆ بڕۆ بڕۆ، باس کەسی نەکرد. ئەڵێ تا سرە گەیشتە من، ئەڵێ سدقی خۆم کۆ کردەوە، سدقی خۆم ڕاستگۆی خۆم کۆ کردەوە. ئەڵێ کاتێک گەشت بە پێغەمبەری خوا فەرمی ها کەعب تو بۆ نەهاتی، بۆ نەهاتی؟ ئەڵێ وەڵای پێغەمبەری خوا ئەگەر بمەوێت ئەهلی دنیا هەر سوڵتانێ بێ بمەوێ بە قسە قەناعەتی پێ بێنم، ئیستا قەناعەتی پێ دێنم، عذری بۆ دێنم و قەناعەتیش پێ دێنم، بەڵام وەڵڵاهی نامەوێ خلافی قسە بکەم، چۆن بۆ ئاوهای ئەڵێم ئەترسم ئاەتێ لەسەرم بێتە خوارەوە فەضحم بکە، چۆن ڕاست بێ ئاوهای ئەڵێم. وەڵڵاهی لە باتی ڕاحیلێ دوانم هەبوو، لە سەحەت ساخیە زۆر وەزعم باش بوو، ئاوها ئاوها بوو، بەڵام قەزیەکە وا بوو، وتم ئیمڕۆ دێم بەیانی ڕۆم، ئەم ماڵ و سەرەت و سامانە وای لێم کرد کە نێ نەهاتم. ئەڵێ بڕۆ با خوای گەورە حکومت لەسەر دابەزێنێ. ئەڵێ ڕۆشتم، ئەڵێ قەوم و کەس و کارەکەم وتیان ئی کورە توش قسەیەکت بکردایە گەو خەڵکە، قسەیەکت بکردایە ئەڕۆ بڕۆ تا. ئەڵێ خەریک بوو لەوە پەشیمان بۆ. دوای پرسیم کەسم لەگەڵدایە وەک من بن پێغەمبەری خوا وای پێوتوێ؟ وتیان بەڵێ هیلال و مەڕاڕەت لەگەڵدایە. ئەیەبا ئەمانە ئەسحابی بەدرن، لەگەڵ ئەمانەیە بێ قەت زەرەر نابێ، هەر چێ بێ لەگەڵ ئەمانەیە بێ، چۆن ئەمانە بەجێ دێڵم؟ ئەمزانی کێ بوون پێغەمبەری خوا بڕۆن بڕۆن. ئەڵێ مابوو پێغەمبەری خوا من قسەکردن لێما کرد، وتی کەس قسە لەگەڵ ئەمانە نەکرد کەس. ئەڵێ چوم نوێژ بکرد دوای پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کە سەلامی دایە ئەم بەشکم لێوەکانی پێغەمبەری خوا بجولێ بڵێ سەلام علیکم. ئەی بەڵام پێغەمبەری خوا قسەی لەگەڵم ناکرد. ئامۆزاکەم لەناو بازاڕا بینیم سەلام لێ کرد جوابی نەدایەوە. وتم بۆ جواب نای تو ئامۆزامی؟ دی بە ئیشارەت پێ وتم پێغەمبەری خوا مەنعی کردو لێمان ناتوانین مخالفەی قەولی پێغەمبەری خوا بکەین. ئەڵێ بۆ ماڵی ئامۆزاکەم بە بان دیوارە چوو بۆ قاپیم دانەیە کرد بە بان دیوارە چوومە ژوورەوە. ئەڵێ کەس قسەی لەگەڵمان نەکرد کەس. دەی مدەیەکی پێ چوو الله اعلم مانگی بەسەردا چوو پێغەمبەری خوا ئەمری کرد خێزانەکانشان لایان نەمێنن، خێزانش نەبوو، وەزعێکی خراپ. بۆیە خوای پەروەردگار فەرمی وعلى الثلاثة الذين ضاقت عليهم الأرض. ها؟ وەسفیانەکە خوای پەروەردگار لە قورئانی پیرۆزدا ئەفەرمێ الله أعلم بووی کە هەڵە نەکەین لە ئاەتەکە لە خوای گەورە ئەفەرمێ کەعبی کوڕی مالکانە وەسفیانەکە وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه. ثم تاب عليهم. یعنی خوای پێڵە چی وا گومانیان برد کە هیچ نەجاتێک نییە. ظن لێرە بە مانای یەقین دێت. یەقینیان بوو کە هیچ مەلجەئێک نییە ئیلا بۆ لای خوای گەورە بگەڕێیتەوە. سەیری چەند مهمە. یعنی ڕاستیەکە بڵێ صدق بڵێ. و بالفعلا لە دوای 40 شەو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم صحابەیەکە دێنێ کە ئەڵێ من لە نوێژی بەیانی تەواتر نەچووم بۆ نوێژ، کەس لەگەڵ ما قسەی ناکرد، کەس ڕووی نادا پێم. یعنی ئەوەنە دڵجا ئەڵێ مەلیکی غەساسینەکان نامەیەکی بۆم نارد، وتی هاوڕێکەت لێت تووڕە بووە، وەرە لای ئێمە چیت ئەوێ ئەتدەینێ. ئەڵێ کە کتابەکەم خوێندەوە وتم ئەمەش فیتنەیکەیە، ئەمەش فیتنەیکەیە. لە تەنورێکم داگیرسان و کتابەکەم کردە ناو تەنورەکە، وتم نۆک دوو جار بیخوێنمەوە دڵم بگۆڕێ. ئەوجا ئەڵێ لە نوێژی بەیانیا بوو کەسێکە هات بە ڕاکردن لەو سەری مەدینەوە هاوارێ کرد کەعب مژدەم بەرێ. وتم بە حەقی خوا ئیلا فەرز دابەزیوە. ئەڵێ ئەو جلەی کە لەبەرم بوو کردمە هەدیە بۆی. وتی پێغەمبەری خوا بانگ دەکا صلی الله علیه وسلم. کە ڕۆشتم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وتی مژدەت لێ بێ ئایەت لەسەرت دابەزیوە. کە ئایەت لەسەری دابەزیوە ئەڵێ لە خۆشیانە بەزاری چی بکەم. ئیترەوە قسە و چیرۆکی غەزوەی تەبوک بوو، شەڕ ڕووی نەدا، گەڕانەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم والله اعلم یەک دانە مانگ لەوێ مانەوە بە ڕۆشت و بەهاتن. پاشان لە کاتی تەجهیزی جێشی تەبوکدا بوون، هەندێک لە خەڵکە منافقەکان هاتن کە مزگەوتی ضراریان دروست کردبوو، هاتنە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وتیان وەرە نوێژی تیا بکە. بۆچی؟ پێغەمبەری خوا شەرعیەتی پێ بدا کە نوێژی تیا بکە. وەنیە؟ کاتێک کە هاتن پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئێمە لە هیناین لە تەجهیزاین، مەجالی نوێژکردنمان نییە و مەجالی هاتنمان نییە، کە هاتینەوە قسەیەکی لێکین. کاتێک گەڕان و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەکو خوای پەروەردگار ئایەتی لەسەر ناردە خوارەوە، ئەفەرمێ ومسجد أسس على التقوى في أول يوم ونیا دوای لە فەرمێ مزگەوتی ضرارە کە خوای پەروەردگار ئەمری پێکا کە هەڵیگرێت، کە لە تەبوک هاتەوە پێشەوەی کە لابداتە مزگەوتەکەی خۆی، ئەو مزگەوتیان هەدم کرد بۆی کەوا نەبێتە هۆکاری تەفریق و نانەوە لە نێوانی مسوڵمانان و نانەوەی دووبەرەکی و ئاژاوە لە نێوانی مسوڵماناندا. ئەو مزگەوتە ضرارە تێکدرا والله أعلم. والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين. خوای گەورە وەسفیانەکە ئەو مزگەوتە ئاوا دانراوە بۆ اتخذوا مسجدا ضرارا ضررا كفرا وكفرا وتفريقا. ئەم لەسەر کوفرە، ئەم بۆ جیاکاری نێوانی مسلمانانە لە نێوانی ئیماندارانە. با هەدم بکرێ، خوای پەروەردگار ئەمری کرد پێغەمبەر خوا هەدمیان کرد. ئەگەر نوێژی تیای بکردا ئەو نیە مزگەوتە. جایان چی؟ ئێمە لە شێوێگە باران بێ ئەگەر نەگەین شتێ لەو بابەتانە بێ نوێژی تیا ئەکەین و نایکەین بۆی کە دووبەرەکی بێ. زۆر هێستا خەڵکێکێ یعنی مزگەوتی ضرار دروستەکە بە حەقت، یعنی تۆ مانای نییە، یعنی تۆ دووبەرەکی لە نێوانی مسلمانان بنیتەوە نابێ. تا وحدەی مسلمانان پارێزی ئوموری عامی مسلمانان فەرزە، تاکە شخص و ئوموری شخصی فەرز نییە. تا ئوموری عام ڕاوەستا ئینسان نابێ مەسڵەحەتی تاکی خۆی ڕەچاو بکە. والله اعلم. پاشان لە ساڵی نوێی هجری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەبی بەکرە نێرێ بۆ چۆ بۆ حەج، حەج بە مسلمانان بکە. وحج بالناس أبو بكر وثم، يعني لەو ساڵەدا لە ساڵی نوێی هجریدا تلا براءة علي وحتم. طبعا سورة براءة باسی ئەحکامەکانی سەر کوفارەکە، چۆن چۆنی حەج بکەن چۆن حەج نەکەن. پێغەمبەری خوا ئەبو بەکری نارد فەرمی ڕووی حەج ئەکەیت، حەج بە مسلمانان ئەکەی و خەبەر بە کوفاری قوڕەیش ئەدەیت، خەبەر بە کوفار ئەدەیت، مەنعی خەڵکەکەی لە ناو خەڵکە ئەسوڕێیتەوە، چون کافرش حەجی کرد، کافرش حەجی کرد. قەرارە دەی خەڵکی بەڕووتی خەڵکیاتن لە دەروی مەکە، کاتێ هاتن یا دەبێ خەڵکی مەکە جلی بیان بدایە بۆ تەوافکردن یا بەڕووتی تەوافیان نەکرد، ئافرەتان بە شەو پیاوانیش بە ڕۆژ، یانیش دەبا ئەهلی مەکە جلی بدایە پێیان، بەس ئەهلی مەکە وایان ناکرد. تر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمری بە ئەوبەکری کرد و یەکێ لەوانە لەو قیادانە کە ئەوبەکر هەڵی بژارد. ئەبی هوڕەیڕە بوو ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بۆ ئەو موهیم بێ لەگەڵێ ئەنجامی بدا. خۆ وەک ئێستا نەبوو بە مکەبیرێ بانگ کەی تۆ بخڵی گوێ لێ بێ. کۆڵان بە کۆڵان و شوێن بە شوێن و خێمە بە خێمە بگەڕێت ئەو تەبلیغە بگەیەنی. جاڕ بدەی جاڕ بە نێو خەڵکیدا. ساڵی کە کافر بۆی نییە بێتە مەکە تەواف بکا کۆتایی پێ هات. ئایەتی لەسەر دابەزی. ساڵی کە چییە؟ بۆی نییە أيها الذين آمنوا إنما المشركون نجس فلا تقربوا المسجد الحرام بعد عامهم هذا. وایە نابێ کوفار لەم ساڵە بدواوە تخنی مەکە بکەوێت. باشە ئیتر ئاەتی تر دابەزی لە سوڕەی بەڕاء عەلی کوڕی ئەبی تالیبی بەدوایانە نارد پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەو ئاەتەی کە دابەزی بوو باسی ئەحکامی چێ؟ باسی ئەحکامی قوڕەیش دەکرا کوفارەکان دەکرا. بڕۆ عەلی کوڕی ئەبی تالیب ئەم ئاەتە بەرە لەوێ بیدە دەست ئەبوبەکری سدیق و بیخوێنەرەوە با ئەبوبەکری سدیقیش بخوێنەرەوە. عەلی کوڕی ئەبی تالیب ئەو ئاەتانی کە ئەمان لە ڕێ بوون بەرەو حەجە ڕۆشتن کە هاتە خوارە پێغەمبەری خوا بە عەلی کوڕی ئەبی تالیبا ناردی بۆ چۆ؟ بۆ مەککە لە ساڵی نۆی هجریدا ئەو ئاەتانی سوڕەتی بەڕاء سوڕەتی تەوبە. وەکو باسمان کرد بەو شێوەیە عەلی کوڕی ئەبی تالیب خوێندیە و ئەبوو بەکری سدیقیش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ مەئموور بوو بەوەی کەوا بە خەڵکی بڵێ خەڵکی بە عوریانی و کوفاری کوفارجی تر چی بکە نوێژ دەکا کە بچنە سەر سوڕەتی بەڕاء ئەحکامی حەجی زۆر تیایە چۆن حەجەکرێت چۆن چۆنی ناکرێت. پاشان ئاوتە باسێکا دیوتە تەبعا أن لا يحج مشرك بعد بعد ولا يطوف عاريا ذا بأمر فعل. دیوتە ئەوە ئەمرەکەی ئەبو بەکری سدیق کە پێغەمبەری خوا پێی کرد نابێتر مشریک حەج بکە و تەواف بکە بە ڕووتی بەچێ بأمر فعل بە ئەمری پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بە ئەمری خوای پەروەردگار. وجاءت الوفود فيها تترى. ئیتر لەوە دوا کە مەکە ئازاد بوو مسلمانان تەشەنیان سەند تترى من المتواتر بە زۆری وفود دەهاتن وفود. ئێستا مەسەلەن میسرە هات ئەیوت ئێمە مسلمان بووین تەواو. وەفتە هات ئێمە مسلمان بووین کاکە ئەم تایفەیە مسلمان ئەم عەشیرەتە مسلمان بووین. پێشتر خەڵ ئێمە چوین مسلمانان ئەچوون بە خەڵکیان دەرە مسلمان بوو تر خەڵک خۆی ئەهات ئیسلام ئینتیشاری کرد وفودەکان هات دوو وەفتە هات ڕۆژ وا بوو 50 وەفتە هات 100 کەس هات 200 کەس هات ئیعلان ئیسلامی خۆیان کرد. هذا ومن نساه إلى الشهر. ئیتر ینی شوهرەتی ئاوهانی بەیان کرد. پاشان هەر ثم النجاشي نعى وصلى عليه من طيبة نال الفضل. نەجاشی وەک وتمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ قائیدێک بوو یعنی ئەمیرێک بوو ئەمیرێکی ئەمین بوو و داڵدەی مسوڵمانانی دا و ئیسلامی ئیسلام بوو و مەهرەکەی ڕەملەی کچی ئەبو سوفیان ئەو دای بیرتان دێ بۆتان باس کرد. پاشان نعى یعنی انتشر خبر موته بەڵاو بووە کە چی بوو نجاشی وەفاتی کردووە و پێغەمبەری خوا لە طیبە طیبە پێشەوەی پێغەمبەری خوا بچێت بڵێ ببێتە مەدینە خۆی ناوی طیبە بوو طیبە کە ناوی گەڕ و گۆڕا بۆ مەدینە المنەوەرە لە طیبە پێغەمبەری خوا نوێژی کرد و ئەصحاب بە دوای نوێژی غایبیان لەسەر نەجاشی کرد نا لە فەضڵە ئەو فەضڵەی بەرکەوت کە پێغەمبەری خوا چی بوو نوێژی غایبی لەسەر کرد ئیقرار لەسەر ئیمان و ئیماندارێتیەکە مسلمانەتیەکە جوانە. إن صلاتك سكن لهم. پێغەمبەری خوا نوێژ لەسەر کەسێ بکە نەجاتی بێ بە ئیزنی خوای پەروەردگار. ومات إبراهيم في العام الأخير وتا في العام العاشر. إبراهيم لەدایک بوو لە ساڵی چەنددا لێرە باسمان کرد لە ساڵی حوتی هجری هەشتی هجریدا لە ساڵی دەی هجریدا وەفاتی کرد ئیبراهیمی پێغەمبەری خودا صلی الله علیه و سلم. خەڵک هاتن لەو ڕۆژەدا مانگ گیرە وتیان خۆر گیراوە لەو ڕۆژەدا ڕۆژ گیرا وتیان ڕۆژ گیراوە بە هۆکاری مەوتی پێغەم ئیبراهیمی پێغەمبەری خوا ئیبراهیمی کوڕی محەممەدە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم الشمس والقمر آيتان من آيات الله لا يخسفان ولا يكسفان لموت أحد. پێشتر وا بوو عقیدەیان وا بوو دەگەم مانگ بژیان خۆر بژێ کەسێکی گەورە ئەمرێ. دی دوو ئایەت لە ئایەت و دوو بەڵگەی دووشانی خوای پەروەردگارن بۆ مردنی کەس و بۆ لەدایکبوونی کەس ناگیرێن. عقیدەی خۆتان ساف کەن شتی وا نییە. باشە موافقەی قەدەر بوو تەواو بڕە. ئیتر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر دڵتەنگ بوو. بە وەفاتی ئیبراهیم ئافەرمێ إن القلب ليحزن وإن العين لتدمع إنا لفراقك محزونون يا إبراهيم ولا نقول إلا ما يرضى ربنا. دڵمان تەنگە بۆ لە دەستدان، بەڵام شتێک ناڵێن کە خوای پەروەردگاری پێ تووڕە بێت. ئیتر والبجلی وأسلم واسمه جرير، جەریری کوڕی عەبدوڵڵای جەبەلی یەکێ بوو لەو وەفدانەی کە هاتن لە یەمەنەوە لەو ساڵەدا مسوڵمان بوو لە ساڵی 10 هیجریدا. بدایەتی ساڵی 10 هیجری. باشان وحج حجة الوداع قارنا ووقف الجمعة فيها آمنا. پێغەمبەری خوا لە ساڵی 10 هیجری لە ساڵی کۆتا تەمەنی ئەو ساڵی کە تێیدا وەفاتەکە والله اعلم 9 ڕۆژ لە دوای هاتنەوەی لە حەج وەفاتەکە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. لە حەجەت الوداع دێتەوە حەجەت و حەج حەجی ماڵی خوای پەروەردگارکە بە قارین. سێ جۆرە حەجمان هەیە والله اعلم. حەجی قیرانمان هەیە کە ئێستا باسەکە پێغەمبەری خوا حەجی قیرانی کردووە، واتە حەج و عومرە بەیەکەوە ئەنجامەدەی. حەجی مفریدمان هەیە، حەجەکەی تەنیا حەجەکەی، پاشان کە حەج تەواو بوو کۆتایی پێ هات دوایەچی چیەکەی عومرە ئەکەی. حەجی متەمەتعمان ئێستا ئێستاکانە زۆر مەشهورە تەمەتع، ئیحرامە بەستی عومرە ئەکەی، ئیحرامەکە ئەشکێنی چاوەڕێکەی تاکو کاتی حەج دێت، دوای لە کاتی حەجدا ئیحرامە بەستیتەوە مەناسکی حەج جێبەجێ ئەکەی. جا پێغەمبەری خوا مەواشی لێخوڕی، هەدیەکانی لێخوڕی، ئەو ئاژەڵانی کە بردوویان بۆ سەربڕین وەک ئێستانی لێیانە قاعە هەبێ و حەیوان دابەستیت و بچی لەوێ بیکڕی، خەڵک لەوێ خۆی دەیبرد، دەستت ناکەوت لە کوێی کڕی؟ 2000 3000 نەفەر 3 4000 سەر حەیوان لە کوێ دێین لەوێ؟ خەڵک لە ماڵی خۆی و حەیوانەکانی ئەبرد، تێگەشتی براکەم؟ لەوێ سەری ئەبڕی. جوانە؟ جا ئەو بۆی قافڵەی حەج قورس بوو، ئەو بۆ هەموو ئاژەڵەوە دەبێ ئالی کێوێ ئاوی ئەوێ لە ڕێگە دەبێ بزانین لە کوێ ئەخەوی لە کوێ ئەمینێتەوە. جا پێغەمبەری خوا سەقی الهدی یعنی حەیوانەکانی لێ ئەخوڕی خۆی، بۆیە حەجەکەی والله اعلم لە ئەسڵدا حەجەکەی مفرد بوو، بەڵام لێرەدا ئەڵێ حەجەکە قیران بووە، واتە حەجی کردووە لەگەڵ چیە؟ حەج و عومرە. ئەڵێ چی؟ ئەڵێ لبیک اللهم حجة وعمرة. تێگەشتی؟ ئاها نیەتەکە دێنێ اللهم لبیک حجة وعمرة پێڵێ قیران. باشە ئەگەر تۆ ئینش بێ تەمەتوعش بێ اللهم لبیک عمرة وحجة. ئاها باشە. پاشان باسی ئەو حەجە دەکا و پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ڕۆژی عەرەفەی ئەو ساڵە کەوتە ڕۆژی جومعەوە ووقف الجمعة فيها آمنا، واتە ڕۆژی عەرەفەی ئەو ساڵە حەجی ئەو ساڵە کە لە ڕۆژی جومعەدا بوو. چی دێ لە چۆ بوو؟ لە ڕۆژی جومعەدا بوو. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ڕاوەستا و وتاری دا و یا ایها الناس ان دماءکم واعراضکم حرام علیکم الی ان تلقوا ربکم کحرمة یومکم هذا فی شهرکم هذا وفی بلدکم هذا الا هل بلغت اللهم فاشهد اني بلغت فلیشهد الحاضر الغائب. ئەی مسوڵمانان ئێوە خوێنتان و عەرض و شەرەف و ناموستان لە نێوان یەکتریدا حەرامە هەتا ئەو کاتی ئەگەنەوە خوای پەروەردگار تا ئەمرن تا ڕۆژی قیامەت کە حرمەتی یومیکم هذا. طبعا حرامە تۆ کە جلی حرامت لەبەردا بتر هەموو شتێکت حرامە، نینۆک ناتوانانی بکەی، موێ ناتوانانی بکەیتەوە، هی خۆت ناتوانانی بکەیتەوە کە مڵکی خۆتە، چ جایی خەڵکەکەیتەوە هەر لە بنیا دەرناچی. ئیتر ئەوە نە فسوقێ نە فجور هەیە، هیچ شتێک نییە لە حەجدا وەنیە. دەبێ زۆر ئاگات لە خۆت بێ، نە حەجەکەت هەباء منثورا. بۆی پێغەمبەری خوا ئاها بە مسوڵمانان ئەڵێ، نەک ئەم شەڕە ئیستا لە نێوان مسوڵمانان هەیە لەسەر ئەحزاب و لەسەر شوێنکەوتنی ڕیجال و لەسەر شوێنکەوتنی باتل، دەستمان ناوەتە خوێنی یەکتر، دەستمان ناوەتە عەرض و ناموس و شەرەفی یەکتر، خوێن یەکتری حەڵاڵەکەین، یەکتری تەکفیرەکەین. مەگەر لە پێناو چییە؟ لە پێناوی وزين له وزين لكم الشيطان وزين لهم الشيطان أعمالهم، شەیتان کردەوەکانی ڕازانەتەوە. باشە برا، بە پێغەمبەری خوا ئاخر دەعوەی ئاخر. ژیانی لە حەجەت الوداعدا ئەمە ئاخر نەسیحەتی بوو. خوێن و عرض و ناموستان حەرامە لە یەکتری تا ئەگەنەوە خوای پەروەردگار وەک حوڕمەتی ئەم ڕۆژە کە ڕۆژی عەرەفەیە لەم شارە کە مانگی ذیلحیجەیە باشە و لەم شوێنە حەرام مبارەکەدا کە ڕۆژی عەرەفە شوێن لە مەکە حەرامە کاکەجان تاواتر هەر چیە بکەی حەرام حەڕەمی مەکی بۆت نییە کۆترێ بکوژی بۆت نییە لە برسا بمری چیلکەیە بشکێنی دگانتی پێ پاکەوە بکەی ئەها تەنکەش قاتێ بێنیە لە قات دارێکی بکەی دگانتی پێ پاکەتەوە دەبێ ئیلا باجەکەی بدەی ئیلا دیەکەی بدەی و ئەوە ئەگەر لا سامح الله جوود بوون و شتانە بێ لەو کاتێ خۆ ماڵوێرانی بە حیات خۆت لە بنادر ناچی تا مای ڕق لە ئافرەت شەبێتەوە ئەوێ ئەوە خەتەرێک ئیستاکانە خەڵک خۆزگە خەڵک لە دین تێبگەشتایە بە جوانی وەگەوەی کە من لێ تێنەگەشتوم. پەناگریش بە خوای پەروەردگار. هەر لەو ڕۆژەدا وأنزل في يوم في اليوم بشرى لكم مژدەمان بۆ دابەزی هەر لەو ڕۆژەدا اليوم أكملت لكم دينكم. باشە برام ئەو ئایەتە کە کابرای یەهودی وتی ئەی عومەری کوڕی خەتاب لە زەمە خلافەتی عومەری کوڕی خەتاب ئایەتێک لە قورئانەکەی ئێوەدا هەیە توتلا خوێندرێتەوە ئەگەر بۆ ئێمەی لو أنزل على معشر اليهود لە لجعلناه عيدا ئەمان کردە جێژنە. وتی کام ئایەت؟ وتی اليوم أكملت لكم دينكم. فەرمووی ئەزانم لە چ ڕۆژێک دابەزی و لە چ سەعاتێ دابەزی لە چ شوێنێ دابەزی. ئەزانم کەی دابەزی و بۆچی دابەزی. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. وموت الريحانة بعد عوده دایکمان ڕێحانە بڵێن وەکەوتمان لە ئەسڵا سەبیە ینی ئەمەی پێغەمبەری خوا بوو صلی الله علیه و سلم باسمان کردمان لای بوو ئەڵێ لە کاتی کە گەڕایەوە لە چۆ لە حەج بعد عوده موت وفاتی کردبوو ڕەزا و ڕەحمەتی وفاتی کرد وتسع عشنا مدة من بعده پێغەمبەر ڕەزا و ڕەحمەتی صلی الله عليه وسلم چەند خێزانیە بوتمان یانزە کاتێک کە وەفاتی کرد نۆ خێزانی زیندوو بوو لە ژیاندا نۆیان زیندوو بوون باشە برا نۆ لە خێزانەکانی پێغەمبەری خودا صلی الله عليه وسلم کاتێک کە پێغەمبەری خوا وەفاتەکە زیندوو بوون. ويوم الاثنين ويوم الاثنين قضى يقينا پێغەمبەری خوا لە ڕۆژی دووشەمدا وەفاتەکە یەقینت هەبێ وتمان لەو ڕۆژە لە دایک بووە و لەو ڕۆژەدا هەجرەتی کرد و لەو ڕۆژدا گەیشتە مەدینە و لەو ڕۆژەشدا وەفاتی کرد جوانە إذ أكمل 63 تەواوی کرد 63 ساڵ تەمەنی بوو بە 63 ساڵ. والدفن في بيت ابنة الصديق في موضع الوفاة عن التحقيق لەو شوێنەی کە وەفاتی کرد پێغەمبەری خودا صلی الله عليه وسلم هەر لە غرفەکەی دایکمان عایشەدا ناشتیان. هەموو سەحابە بەلایە هاتن نیانەزانی چی بکەن جثەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە سەر زەوی و نیانەزانی لە کوێ بینێژن. ئەبوو بەکری صدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ فەرمی گوێم لە پێغەمبەری خوا بووە پێغەمبەران لە کوێ بمرن لەوێ ئەنێژرێن. جا ئەفەرمێ ئەو ڕۆژەی کە وەفاتی کرد لە ڕۆژی دووشەم نوێژی بەیانی بۆ بەکری صدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ موسڵمانان سەفیان بەستبوو بۆ نوێژکردن لە ژوورەکەی دایکمان عایشە بوو پەردەکەی لادا سێری مسلمانانی کرد تبسم ضاحكا زەردەخەنەیەکی کرد وەگەوەی کە بڵێ چەند دڵخۆشم بە ڕیزی مسلمانان کە نوێژەکەن و نوێژی بەیانیان قەڵەباڵغە سەحابە هەمووی هەستیان کرد بەوەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە پەردەکەی ڕاکێشا خەریک بوو نوێژەکە ببڕن ئەو بەکری سدیق ویستی بگەڕێتە دواوە بەڵام ئیشارەتی کرد لە شوێنی خۆت بمێنەرەوە. بەڵام ئاخر لیقای پێغەمبەری خوا دڵخۆشی پێغەمبەری خوا بوو بە بینینی مسوڵمانان وەک ئەوەی کە بڵێ لە دوای منش واز لەمە نێن کە ئەتانێ من دڵخۆش بم ئەتانێ من پێتان سەربەرز بم ئەوەیە کە نوێژەکانتان نەفەوتێن. لە دایکمان عائشە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ اغمى عليه بێ هۆش کەوت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاویان پێ کردواتەوە خۆش هۆشی خۆی فەرمووی أين أنا من لە کوێم؟ ئەڵێ خێزانەکانی هەموو هەستیان پێکرد کە ئەوێتی لە ماڵی عایشەدا بێ. لێ فەرمیان تۆ لە ماڵی عایشەی. سەری لەقاوتی باش. وتوفى رسول الله صلى الله عليه وسلم ئەفەرمێ بین سحری و نحری لە بینی سینگ و ناوکمدا وەفاتی کرد پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە باشی دایکمان عایشەدا و لە ژوورەکەی دایکمان عایشەدا و نێژرا لە ژوورەکەی دایکمان عایشەدا و ئێستاکانەش پەناگرین بەخوای پەروەردگار کۆمەڵی منافق و سەر لێشێوە اتهام بە دایکمان عایشە ئەکەن و طعن لە پێغەمبەری خوا ئەدەن صلی الله عليه وسلم. ئەفەرمێ ومدة تمریض خمس شهر واتا پێنج لەسەر یەکی مانگێک تا شەش ڕۆژ مدەی نەخۆشیەکەی پێغەمبەری خوا شەش ڕۆژ بوو. وقیل بل ثلث وخمس فدری هەندێک ئەڵێن نە سێیەکی مانگێک واتا 10 ڕۆژ بوو. باشە و هەندێک ئەڵێن وخمس فدری هەندێک ئەڵێ چێت بوون شەش ڕۆژ بوو واتا ینی پێنج لە ینی چۆن لە خمس یەک لەسەر پێنج مانگێ بکە پێنج بەشەوە بەشێکی شەش ڕۆژەکە جا فەرمێ وتمت الأرجوزة المئية في ذكر حال أشرف البرية أشرف البرية صلى عليه اللە ربی وعلی صحابه وآله ومن تلا. ناظم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرموێ وتمت الأرجوزة المئية ئەم سەد بەیتە تەواو بوو لە وەصفی ذکری حال و ژیاننامەی ئەشرەف البریە خۆشەویسترین و بەشەرەفترین و گەورەترین مەخلوقی سەر زەوی کە پێغەمبەری خوایە محەممەدی کوڕی عەبدوڵڵایە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت. صلی علیه خوای پەروەردگار صەڵاواتی لەسەر لێ بدا ربی و علی لەسەر ئەو کەسە و صحبی لەسەر ئەصحابەکانی و آله و لەسەر خێزان و یار و یاوەرانی ومن تلا و هەر کەسێکش ئەم ئەرجوزەی خوێندەوە تاوەکو ختام. بۆیە لە کۆتاییا ئەڵێم خوای پەروەردگار نەفعمان پێ بگەینێ بۆی کە خوێندمان و خوای پەروەردگار ئیخڵاسمان پێ ببەخشێ و خوای پەروەردگار لە گوناحی ئەم پیاوە خۆش بێ و مەرتەبەی عالی بکا و خوای پەروەردگار مەنزیلەتی بەرز بکا و قەڵەمی عەفوی خۆی بەسەر تاوانەکانیا بێنێ و هەر کەسێک ئەم سیرە و ژیاننامەی پێغەمبەری خوای خوێندتەوە کردەوەی پێ ئەکا یاڕەبی خوایە گیان لەگەڵ پێغەمبەری خوایە حەشری کەی خوای پەروەردگار لێمان وەربگرێ خوای پەروەردگار عاقیبەتمان خێر بکا. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. بارك الله فيكم جزاكم الله خيرا في الدنيا.